ئەی چۆن، ئەی چۆن ناپرسی بۆ من ماوەیەک دەورم نەبوو، دەنگم نەبوو، خۆم بزر کردبوو؟ کاکە مەشغوڵ بووم، مەشغوڵی بزنس بووم. ئەی چی؟ باوەڕکە نیشە ئێستا پێکەنینیشم گۆڕاوە، جاران ئاوا بوو، ئێستا نا، ئێستا سەیرکە ئەو ئاخیر بە گیانی نیشا، بە گیانی مزەفەری باوکت 100 دۆلار لەسەرم کەوتووە. ئا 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 باوڕ لێرە سیمین هەفتەی شەش ڕۆژ من سیمینارەکەم ئیستە قەدری قورگ و ئەو وشانە ئەزانم کە پێشترم کرد کەس قەدری نازانی بەس خوێندم کۆڵم نەدا لەسەری شتێکت پێ بڵێم لەوەی باوەڕ نەکەی سە بڵێی لا سامح اللە بڵێی بێژەن درۆکە ئا ئا نا ئا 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 باوڕەکەی هەفتەی حەوت ڕۆژ نییە باشە نۆ ڕۆژی من سیمینارم هەیە بە سەری غەزورم. کورە نیشە نیشە وە تۆ ئەزانی من لە عەرزم لە هەر مانگەکە 30 ڕۆژ نییە 29 ڕۆژی من لە ئاسمانم. کوڕە کۆتری چی لە سوعبەت خۆی ناکەی کورە لە تەیارەم تەیارە. ئەوە شەشەم جارمە پاسەپۆرت تازەکەمەوە چووم بۆ دایرەی پاسەپۆرت وای کرد کابرا وتێرێ کاکە تۆ تەواوی وتم بۆ؟ کورە وتی کاکە پەڕە نەما ئەبێ هەر تازەی کەیتەوە نیشە لەم وڵات بۆ ئەم وڵات لەم وڵات بۆ ئەم وڵات باوەڕکە سایەق تەیارەکە بۆتە یەک برادەرێکم ئەو ڕۆژە بەسەری تۆ بڵێ چی لە دواوە دانیشتبووم من وتم بێزار بووم لە business class چوومە دواوە دانیشتم چم کرد تەلەفونەکە ناو تەیارەکە تەلەفونی بۆم کرد سێم کرد وتم وتی تخوا وەرە تۆ تەیارەکە لێخوڕە ئەچوین بۆ لوبنان کورە وتم نابێ وتی بەس تەڵاقی خوارد لێشی توڕە بووم وتم تەڵاق لای ئێمە ئەوە نییە نابێ بیخۆی سوێن وانە سوێنی خوا وتی بە تەڵاقم ئەبێ تۆ سایەقی کەی وەڵا چوم سایەقیم کرد نیشا لەو ئاسمانە چیمە کرد بە تەیارە هەتا ئەتر ئونی مەشغوڵ بووم یەکەم جار بوو تەیارە لێخوڕم کاتێ ئاوە ئاوە سێر پێش خۆمەکەم سێ خەریتاکەم باخ تۆ لە کوێی لە مەقدۆنیا ئینجا خەڵک هەمووی دەستی کردە گریان ئەوە چییە هەتا هاتینەوە دوکانم هەیە. باوەڕم پێ ناکەی؟ باشە کاکە من ناونیشانت بۆ ئەنێرم وەرە بزانە دوکانم هەیە یان نا خەڵکی لێیە وەکو مزەفەری غەزورمە باشە شاگردە لام باوڕکە خۆت نای کاکە میسۆ بنێرە میسۆ بنێرە ئەو کاتە ئەزانی تۆ چ گەوهەرێکت هەیە. خەمت نەبێ کاکە وەڵڵاهی بۆ ماڵدیڤش ئەتبەم بەخوا بۆ ماڵدیڤش ئەتبەم کورە تەقریبەن نیوەی دورگەکەم کڕیوە بەس لای کەس نەموتوە ڕاستی چونکە ئەوە نیە لە ئیعلام بڵاو ئەکرێتەوە دوایی زەڕیبە و شت دێتە سەر حسابات و ئەوانەم ئا دە باشە باشە سبەی چاوەڕێی میسۆکەم ها باشە باشە بەیب گیان دەی دەی موا. چی بێژن و هەموو درۆیە چ بوو کردت ئیتر وەڵای درۆشم نەکردایە ئاشنا بووی لەگەڵیم کاکە سوک و ڕسوایان کردم وەڵا تۆ هیچت نییە تۆ فلس لە گیرفانت نییە.